بناي خوای گورو مهربان حالتەکانی کوشتن و تیرۆرکردن لە شارەکانی هەرێمی کوردستان دا لەگەڵ گۆڕانکاریە سیاسیەکاندا گۆڕانیان بەسەردا دێت. لە دوای هەڵبژاردنە پەرلەمانیەکەی ساڵی ڕابردووەوە دەستەکانی کوشتن و تیرۆرکردن ڕوویان لە زیادبوون کردو و زۆربەی ئەو دۆسیانەش تا ئێستا بە کراوەی ماونەتەوە بێ ئەوەی دادگاکان و لایەنی پەیوەندیدار بتوانێت لە ڕووی یاساییەوە تاوانباران بدۆزێتەوە. دوایین حاڵەتی تیرۆرکردن فەرماندەیەکی هێزی پێشمەرگەی کوردستان لە فەوجی سکرتارەتی جەلال تاڵەبانی بوو کە دوو شەو بەر لە ئێستا بەچەکی قەناس تەقەی لێکرا و کوژرا. بەڵەبەرزان بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم پرسا ئێستا بەڕێز سلێمان عەلی چاودێری سیاسی لە سۆدیەکانمان لە شاری هەولێر لەگەڵماندایە. کا سلێمان سڵاوی خواد لێبێ و ئەم کاتت باش. سڵاوی خوا لە ئێوەش بێ. بەڵێ کا سلێمان، پێت وایە هۆکاری زیادبوونی ڕێژەی کوشتن لە شارەکانی هەرێم بەتایبەت سلێمانی بەڕێزت بۆچی دەگەڕێنیتەوە؟ بەڵێ، وەڵاهی بۆ ئەو هەلومەرزی ئێستا کە کوردستان جیهان بە گشتی و کوردستان بە تایبەتی کە تێیدا کەوتووە، هۆکارەکانی بۆ دەگەڕێتەوە کە کۆمەڵێک ئەسباب، کۆمەڵێک هۆکار هەیە. زاگر بێتەوە هۆکارانە بخەینە ڕوو کاتێکی زۆرمان دەوێ، بەڵام ئەوەی کە گرینگە با بڵین هۆکارەکان زیاتر دەگەڕێتەوە بۆ مەسەلی هۆکاری بە خاڵی ڕەئیسی و خاڵی سەرەکی سیاسی هۆکارەکان. بەڵێ بەڵێ کاک سلێمان، تا چەند ئەم ڕووداوانە پەیوەندیان بە گۆڕانکاریە سیاسیەکانی هەرێمەوە هەیە؟ بەڵێ، ئەگەر سەیرێک بکەین ئەو گۆڕانکاریانەی بەو دوایە کە لە هەرێمی کوردستان ڕوویدا بە تایبەتی لە دوای هەڵبژاردنەکانەوە سەیر دەکەین، با بڵێن ڕۆژ لە دوای ڕۆژ لەسەر گرفتی پێکهێنانی حکوومەت یان با بڵێن لەسەر چێشە ناوخۆییەکانی حیزبەکان بە گشتی و بە تایبەتی ئەو دوو حیزبە دەسەڵاتە، کۆمەڵێک هۆکار، کۆمەڵێک با بڵێن ئاڵۆزی دێتە کایەوە. بەڕاستی جێی ڕامان و جێی چاو پێدەخشانە، بۆیە با بڵێن هۆکارەکان خۆی قەتیس کردووە، خۆی با بڵێن منداوە لەو بابەتە و لەو سەرچاوانەی کە ئێستا کوردستان بە شێوەیەکی گشتی و بە تایبەتی تێیدا کەوتووە. بەڵێ بەڵێ کاک سلێمان، لە ماوەی ڕابردوودا چەند حاڵەتێکی کوشتنی بەرپرسانی ئەمنی لە سنووری پارێزگای سلێمانی ڕووداوە. پێت دوایە قۆستنەوەی بارودۆخی سیاسی هەرێمە بۆ ساختنەوەی ململانێ تایبەتەکان؟ بەڵێ بەڵێ، ئەوە شوگمانی تێدانیە بە تایبەتی لە سنووری پارێزگای سلێمانی ئەو حاڵەتانەدا زیاتر زەق دەبێتەوە و خۆی دەبینێتەوە. ئەگەر با بڵێن هەروەک وتم چاوێک پێدا بخشێنەوە بە ڕابردووی ئەو چەند مانگەی دوای هەڵبژاردنەکان، یان با بڵێن پێش هەڵبژاردنەکانش بە شێوەیەکی گشتی بەس بە تایبەتی لە دوای هەڵبژاردنەکان دەبینین کۆمەڵێک ململانێ و کۆمەڵێک ئاڵۆزی ڕووی کردوەتە کوردستان و بە تایبەتی بیلەخەست چێشەکان هەمووی دەگرێتەوە بۆ ململانەی سیاسی. جا چی لەسەر پۆستەکان بێت، چی لەسەر ئاشکران نەکردنی نهێنیەکانی با بڵێن تیرۆرکردنی ڕۆژنامەگەرەکان بێ، یان با بڵێن پیاوە ئەکادیمیەکان، پیاوە سیاسیەکان و پیاوە با بڵێن بەندرخەکانی ناو با بڵێن گۆڕەپانی کوردستان کە کۆمەڵێک با بڵێن هۆکار و کۆمەڵێک ئەزیەت و ئازاردانی ڕۆژنامەگەران و با بڵێن یان با بڵێن پیاوانی سیاسی یان با بڵێن خەڵکانێکی بێگوناح و بێتاوان کە فەوتاون بوویتنە خۆراکی با بڵێن ئەو بابەتەی کە ئێستا لەبەردەستدایە و لە ساحە و لە گۆڕەپانی کوردستاندایە. بەڵێ کا سلێمان، وەک بەڕێزی شت ئاماژەت پێیە، بۆچی ئەم کەیسانە بکوژەکانیان ئاشکرا ناکرێن؟ وەڵای جاخۆ ئەوە شتێکی ئاشکرا و ڕوونە لای هەموو جەماوەری کوردستان بە تایبەتی لای جەماوەری با بڵێن شاری سلێمانی خۆشەویست. هۆکارەکان با بڵێن دەگەڕێتەوە بۆ مەسەلەی سەربەخۆنەبوونی دادگاکان یان با بڵێن لە پشتەوە بوونی مەکتەب سیاسیەکان لە ڕووی پشتی قەزایەکان با بڵێن بە شێوەیەکی گشتی. بەڵێ، وەک دەزانین کە تاوانی کوشتن ڕوودەدات و هەروەها لە ماوەیەکی کەمیشدا دەدۆزرێتەوە، بۆچی بکوژانی بەرپرسە ئەمنیە باڵاکان نادۆزرێنەوە؟ بە نمونەش جێگری بەرپرسی پاسەوانەکانی جەلال تاڵەبانی، بۆچی تا ئێستا نازانرێت کەیسەکەی چی لێهات؟ بەڵێ، وەڵاتجا هۆکارەکە وەک چۆن دەڵێ با بڵێن دیزەبەرخۆنەی دەکەن، با بڵێن شتەکە هەر لە ناوە خۆیاندایە و با بڵێن هەر لە خۆشیان با بڵێن شون بزری دەکەن. لەبەرەوەی ئەگەر بێت و کەشف ببێ یان ئاشکرا ببێ ئەو کەسانە با بڵێن
لوانه پلشی برزیان هبه پلشی بالان هبه لناو حزبانه دا بتایبتی لسنوری پارزگای سلیمانی زب او شردنوی او کیسانه بولدر نکوتنی بابلین او توانانه بروی زماوری کردستان بتایبتی سلیمانی بله رولی دادگا کن لدوزینوی کجانی ام کیسانه دا چیه برای برزد والله اوي امن حالي بابلين كخلشي مسلماني بابلين يعني خلشي بابلين كردستان بشوية چي قشتي لدادگاكان حالي بوبه دادگاكان بشوية چي قشتي سربخونين بوية كسربخونين زادة قريتو سردو خال خال يكم يعني لري هرشو يعني بابلين توقاندنو يعني بابلين تساو سور كرنو ليان ناتوانن كيسكان بأقاري چي بابلین عادلانه دابرن خالی دومینیشیان بونی دستی حزب لنا و بابلین دادگا کن لوانه که پیوانی دادگا یک بن لبابلین سرانی او حزبانی که او اشانه دکن بوی نتوان اوشتانه بدرچینن بله رولی دادگا امنی کن لرگری کردن یعن لدوباره بونوی تیرا رو کشتن چون دبینید؟ رولی دزگا امنیکان امن پیموای بابلین دزگا امنیکان هتاوکو بابلین پل بالاکان خلکانی چی زور دلسوزن خلکانی چی زور تساوکراون هر وکو لرابردو لیستاش داده بینین بلاخص که او دو شهر خوشویسته او سه شهر خوشویسته کردستانی خو من که دی بینین امنیت چی زور زور تندو توکمی پیویا لروی درچی ها بلام لروی ناخو که دیت سر روی ناخو بلخص که او رودانی که پیشتر لشاری سلیمانی روی داره لبروی دستی چی بابلین خوانی او بابلین کارساتانی که دکره دستی چی بابلین لپشتویا بوی که بابلین کار امنیکان یعن بابلین پیاو امنیکانیش نتوانن بابلین کنترولی او قضایانه بشیره چی گشتی بکن و کل لروی داره و که دکره اصلا مثلا بو نمونه که کاتک با قضای امنی دیتا پیش و لگل روی داره و بابلین که خواروی عراقه هر لکر لخاچ کردستان برای خواره رولشی توکمه بین و رولشی زور کاره انه هیا بلام کاره تی دوستی کن که نو داخلی کردستان در روده دا لبروی بابلین برپس بالاکان دا بشوی چی گشی یعن با تابتی دا توانم بولیم هو کار یکن بو خاو کردنوی قضیه کن خاو کردنوی بابلین یا بلا راده بردنی قضیه کن بوی پیاو امنیه کن یعن بابلین دزگای اصایش و پولیسیش لیره دا قطیز دکرین نتوانن زموزولی خواین یعن بابلین او کاری که بو دیانوی بیکن بویان نکره و نتوانن بیکن بله کواتا پی دوای امرو داوانا کاریگریان لسر روشی امنی هرین ببیت والله اوی که بزقی دا بیندره خلکان یک بابلین که سیری بابلین شارکانی کردستان دا که هر وقت اماجه من پی کرد بطایبتی او کارانی که لو دوی روی لشای سلیمانی سیری که هکارکان چیه یعنی بابلین تأثیراتی به همش یک تأثیراتی لروی زماوری و پیوه دیاره او حالت یک دا لروی او دا بین تماشا دا که این امنیت بوشی و دا بین نکره کس بابلین لخود جیانی خوی بشه چی گشتی به تایبتی شهر سلیمانی به هیمنی و به آرامی وکو سالانی رابردو حتی لمالکان نتواند بخون دو شیوه یا یعن بابلین او اوانی که بابلین بازرگانن اوانی که پلیش یعنی اوانی که روشنبیرن اوانی که وشی حق دلن یعنی بابلین به خود داسونو بخوین دادسنو حضرک با کارکان یعن دکن لمو دوا لبر او بابلین کارانی که بو دوایه دا روی داوا بله که سلمان تو وک چودیره کی سیاسی تا چند لبارودخی سیاسی و امنی استای هرم رازید هر وکو بابلین پیستر اشارم پی که شارکانی هرم نتوانین بگشتی بلین هر همیان وگی گوایا استا بخوام که دانشنوی شاری هولیرم لوانه کرچو کالی حتا راد دکبه لهمون روی که بابلین نتوانین بلین صد دا صد توا بلام شار با شار فرق دکا لوانه شاری هولیر است که پایتخت کردستان لبروی پایتخت گشتیاری شو لبروی پایتخت بابلین این بابلین کردستان لروی جهان و بتابتی لروی بابلین خواری خو معنا توکمترو امنیت امن حالت اسایش و امنیتی توکمترو و زور زور به پیسرو به ساتر لساو شارکانی تر بابلین به نمونه کو بیان اینو کشاد سلیمانی
زور باشا ام جیاوازی چون دبینید بو ام جیاوازی هیا لنوان هولیر و سلمانی دا وقت برزد که باز کرد لهولیر امنیت باشتر وقت لوی لسلمانی اوان بابلین پیشتر اوان نبو بلان بو دوائی که او چی برچیو او ململانی یا لناو حزبکان لسر دا صلات و لسر پوست و لسر بابلین هات کایا و بابلین بتایتی دا سوری شای سلمانی بوي او درزو كنو كالبركة و تناوب امنيتي بابلين بالأخص شهر سليماني بله زور سپاس بو بره سليمان علي چاو ديري سياسي لسيوديو كان من لشاري هولير لقل من بو سپاس بو زانياري كانت خواتان لقل